نا هەر کەرە دایە بک دکتۆر بردن لە حەفتە بوو وتی دەبی بینی فەحس کە فەحسەکی بۆ کرایە تەقریبا نزیکەی 36 وەرەقەیە خوای گەورە دوو ئەولادی جوانیشی پێ بەخشیەوە فەقەرات شتیان هیچ خوار نەبوو وەک خوار بوون بەڵام دکتۆر هەر گوتی پێویستی بە عیلاجە ئەو کاتی فەحس کرا و هەموو شت کرا هەمان فەحس شتەکەی مە دەرچەوە گوتی دەبێ عیلاج بخوا جارێ ئەو مندارانە هەتا لەبۆی هەردووکمان هەمان نەخۆشیمان هەیە و نە هەر کەرە دایە بک دکتۆر بردن لە حەفتە بوو وتی دەبی بینی فەحس کە فەحسەکی بۆ کرایە تەقریبا نزیکەی 36 وەرەقەیە وایە خوشکەکەم هاوکارمانە بەڵام ئەتوو دەبێت لەگەڵ وەزعەکە خۆت بگونجێنی ئەوە ئەویش هەتا سەر بۆ مە نابێ وەڵا هیچ کاک دەریا پێویستی تیایە پێویستیەکانی مە دیارە بە 300 مەعاش پێشم گوتی بە 300 هەزاری مەعاش مرۆڤێکی ئاسایی ناژیا بۆ خۆت لەو ژیانە سەختە و کە هەموو شتێک دوو قیمەت بوو کە نەچین بۆ لای دکتۆر 300 هەزارمان پێویستە بۆ عیلاجی مندارەکان بەڵام ئەو مانگەی کە بچین زیاتر 800 هەزاریان پێویستە بە حکومی ئەوەی فەحسیان دەکاتەوە دکتۆر و عیلاجی کەشیان پێ دەدا عیلاجەکان دەگۆڕێ و.